لکاتێکدا لە زۆربەی ناوچەکانی باکووری ئوکراینیا وێرانی دەردەکەوێت و شەڕ لە ڕۆژهەڵات و باشوور بەردەوامە لێرە لە ناوەندی ئوکراینیا خەڵک بە ئیشوکاری ڕۆژانەی خۆیەوە سەرقاڵە بە تایبەتی ئەو کەسانەی کە لە گوندەکاندا دەنیشن. بنەماڵەیەکی چوار کەسین بە دوور لە دەنگی زەنگی ئاگادارکردنەوە و تەقینەوە کاری کشتوکاڵ و ئاژەڵداری دەکەن. هەموو جۆرە بەرهەمێکیان هەیە، بەشێکی بۆ خۆیان و بەشێکی بۆ فرۆشتنە. ئەمان لە گوندی سوپینا دادەنیشن، یەکێک لەو گوندانەی کە نزیکن لە شاری دینیپرۆ، سێم گۆرەترین شاری ئوکراینە. لێرە ئێمە هەست بە ئاسایش دەکەین، بەڵام لە شار دۆخەکە زۆر باش نییە. ئێمە دەترسین، بەڵام هیواداری هێزەکانی رووسیا نەگەنە ئێرە. باوەڕمان بە سەربازەکانمان هەیە. گەنم، گەنمە شامی، سۆیا، ڕۆنی خواردن و ڕۆنی پیشەسازی زۆرترین ئەو بەرهەمانن کە لە ئوکراینا بەرهەمدێن. پەتاتە یەکێک لەو بەرهەمانەیە کە زۆربەی گوندنشینان بۆ خواردنی ڕۆژانەی خۆیان دەچێنن. بەدڵنیاییەوە دۆخێکی خراپ و سەختە، بەڵام ئێمە دەژین. دەزانین ئۆکراینا وەک خۆی لێدێتەوە. دەزانین کە سەربازەکانمان لەم شەڕا سەرکەوتوو دەبن. کەشوهەوای گونجاو و خاکی بەپی دوای کردووە تا زۆربەی گوندەکان بە ئاوەدانی بمێننەوە. بە پێ ئاماری وەزارەتی کشتوکاڵی ئوکراینا، تەنیا لە مانگی چواری ساڵی 2021 2,800,000 تۆن دانەوێڵە هەنار دەکراوە. بەڵام بەهۆی هێرشەکانی ڕووسیا مانگی چواری ئەمساڵ بۆ 923,000 تۆن دابەزیوە. هەروەها ساڵی ڕابردوو 6,400,000 تۆن بەرهەمی ڕۆنی خواردنی هەبووە کە 6,000,000 هەنار دەکردووە. بەڵام شەڕ جگە لە گرانکردنی ڕۆن بەرهەمهێنانیشی بۆ ئەمساڵ کەم کردووە. دڵنیا ڕەحمان، ڕووداو، گوندی سوپینە.